ساڵ جیاواز لە ساڵانی پێشوو بە هۆکاری قەیرانی دارایی کە کاریگەری ڕاستەوخۆی هەبوو لەسەر باری ژیان و دەرونی قوتابیان و مامۆستایان هاوکات بە هۆکاری بایکۆتکردنی ناوەندەکانی خوێندن قوتابیانە دەڤەری کەمیان لەو بڕوایەدانین کە نمرەی باش بەدەستبێن و هەندێکیشیان وازیان لە خوێندن هێنا بوو هاوکات مامۆستایانی پیشەی لە دەڤەری کەمیانیش هۆشداری دەدەن کە بەهۆی قەیرانی داراییەوە پێدەچێت قوتابیان و خوێندکاران لە دەڤەری گەرمیان و هەرێمی کوردستان بە گوێرەی پێویست نمرە بەدەست نەهێنن. سیری لەسەر دەرەبایەوە زۆر سوپاسی ئەو مامۆستایانەشەکەم کە وەکو خۆبەخشە حەساوکە داوامەکەن هیچ مەعاشیان نییە. خۆمەر بایکۆتم کردو امتحانش ناکەم و هەندە ڕۆژمە داوامیش نەکردم. دوو ساڵە داوام ناکەم. حە لە بۆنی قەیرانەوە. بێگومان قەیرانەکان کاریگەری خۆی هەیە لەسەر کۆی کۆمەلگا و بەتابێت قەیرانی ئابووری کاریگەری لەسەر ئەو دوو توێژە هەیە کە پەیوەندی بە خوێندن و پرۆسەی خوێندنەوە بێ یەک قوتابی دوو مامۆستا. مینیمان بەهۆی دواکەوتنی موچەوە لە زۆرێک لە ناوچەکان بەتایبەت دەڤەری سلێمانی و گەرمیان و ڕاپەڕین و هەڵەبجا نزیگەی دوو مانگ زیاتر دەوام نەبوو و بە هەمان شێوەش بۆ قوتابی کە قوتابی بۆ خۆی کاریگەری کە فترەیەکی زۆردا بڕێ لە خوێندن و پرۆسی خوێندن بێگومان کاریگەری سلبی هەیە ئەگەر هەر ئەوەش نەبێ کاریگەری لە ڕووی دەرونیەوە هەیە کە لە ماڵەوە بە شێوەک لە شێوەکان ناتوانرێ هاوکاری بکرێ. ئەگەرچی ئەمساڵ لە هەندێک ناوچەی هەرێمی کوردستان بۆ ماوەی نزیکەی دوو مانگ بایکۆتی خوێندن کرابوو بەڵام بە گوتەی بەڕێوەبەری پەروەردەی گرمیان بە شێوەیەکی مەرکەزی پرسیار بۆ قوتابیان و خوێندکارانی پۆلەکانی دوانزەی زانستی وێژەی دیاری کراوە. ئێمە ئێستا هەموو ئامادە سازێکمان کردووە بۆ ئەنجامدانی تاقیکردنەوە گشتیەکان کە لە دووی شەش ڕۆژی پێنجشەمە دەستپێ ئەکا و بە هەردوو قۆناغی بنەڕەتی و ئامادەیی و خۆشبەختانە بە هیمەتی مامۆستا دڵسۆزەکان ئێمە توانیمان مەنهەجی و پرۆگرامی پۆلی دوانزە تەواو بکەین. پرسیارەکانی پۆلی دوانزە ئەوە وزاریە و لە ئاستی وەزارەت و لە ئاستی کوردستان بە هەر چوار پێنج بەڕێوەبەرێتی گشتیەکە لە یەک ئازدانراوە سەبارەت بە قۆناغی نوێی بنەڕەتی پرسیارەکان لە دیوانی بەڕێوەبەرێتی گشتیەکان دانراوە و ڕەچاوی بار و زروفی قوتابی و بایکۆتش کراوە. قەیرانی دارایی کاریگەری خراپی لەسەر زۆرینەی ڕەهای بوارەکان لە هەرێمی کوردستان دروست کردبوو بۆیە پێناچێ ئەمساڵ لە بەشێکی بەرچاوی هەرێمی کوردستان قوتابیان و خوێندکاران هاوشێوەی ساڵانی پێشوو نمرەیەکی باش بەدەست بهێنن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گرمیان.